لە ڕێگای فیسبوک کۆگوێم لە پێشنگای هەلیکاری ڕەنگە فراس بوو. من ئارەزو حەسەن عەبدوڵڵا سای لە دایکبوونم 1989 دەرچووی زانکۆی ئەربیلم لە بەشی ئەکاونتینگ، ئێستاش لە زانکۆی استراتفۆرد ئیش دەکەم لە بەشی تۆمار. من وەکو کارخواز لە پۆرتاری فۆرەز نایخۆم تۆمار کردووە. من پێش پێشنگای هەلیکار سەردانی هەندێک شوێنم کرد، وەکو شەریکە، وەکو فاوندیشن چارەتی ئەوانە، بەس زیاتر لە ڕێگای فەیسبووکەوە بووە، لە ڕێگەی فەیس تو فەیس بووە. پێش پێشنگای هەلیکار من بۆ ماوەی 3 ساڵ لە دوای هەلیکار دەگەڕام، بەس ئەو پۆزیشنانەی کە بە من درا زۆربیان لە کاتی بەیانیان بوو، منیش بە حکمی ئەوەی کە تەلەبە بووم نەمدەتوانی لە کاتی بەیانیان دەوام بکەم. لە پێشنگای هەلیکار من تەنها لە ڕێگەی CV پێشکەشی هەلیکارم کردووە. من لە دوای پێشنگای هەلیکار زیاتر لە 10 چاوپێکەوتنم بەدەست هێنا. لەو کاری کە من هەما زۆر زۆر رازیم چکە لە ڕێی شوێنەکە، لە ڕێی پۆزیشنەکە دەتوانم پەرە بە تواناکانم بدەم، پەرە بە زمانم بدەم و ئەو شوێنە بوو کە خۆم لێ دەگەڕام. پەیامی من بۆ گەنجان ئەوەیە ئەو توانایە کە هەیانە بتوانن بەدەری بێخن، مەسەڵەن بتوانن ئەو شوێنەی کە ئەو توانایان هەیە لەو شوێنە ئیش بکەن و قەتیش دەستبەردار نەبن، هەر بەردەوام بن لە پێشکەشکردنی CV سەردانی ئەو شوێنانەی کە پۆزیشنیان هەیە بۆ ئیش.